بناوی خوای گەورە و میهرەبان وما ئەرسەلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم بەبوونەی یادی لەدایکبوونی پێغەمبەری مەزن محەممەد درودی خوای لێبێت پیرۆزبایی گرم لە تەواوی مسلمانان و مرۆڤایەتی دەکەم و هیوادارم لە میادە پیرۆزەدا هەموومان بەها جوانەکانی ئیسلام بە ڕازگۆیی بەرجەستە بکەین کە خۆی لە دادپەروەری و لێبوردەیی و یەکتر قبوڵکردندا دەبینێتەوە هەر بەم بۆنەیەشەوە داوا لە هاوڵاتیانەکەم بە ڕەچاوکردنی خۆپارێزی لە پەتای کۆرۆنا ئەمیادە مەزنە بکەنەوە و ژیانی خۆیان و خێزانەکانیان بپارێزن هەم لە کاتی ئەمیادە و هەم لە کاتەکانی تردا بە پابەند بوون بە ڕێبازی پێغەمبەر کە هەمیشە مسلمانانی هەنداوە بۆ دوورکەوتنەوە لە هەر کارێک کە زیانی بۆ خۆیان و بۆ خەڵکی تر هەبوو بێ هیوادارم بتوانین لەسەر ڕێی ئەو پێغەمبەرە بین کە خوای گەورە لەبارەیەوە فەرمیەتی و ئەنەکە لەعەلا خولوق عەظیم ئەمیادە پیرۆزە لە سەردەمێکا دەکەینەوە کە تەرۆریستان دەیانەوێت بەها پیرۆزەکانی ئیسلام بشێوێنن ئەوانە مەترسین بۆ سەر ئاین و جان و ماڵی هاوڵاتیان بێ جیاوازی و هیچ پەیوەندێکیان بە ئاینەکەمانەوە نییە و ئیسلام بێبەریە لێیان سەڵ لە هیچ تاوانێکی کوشتن و لەناوبردنی خەڵکی بێتاوان ناکەنەوە کە ئەمە بەڕوونی لە ئاینی پیرۆزی ئیسلامدا ڕەتکراوەتەوە وەک خوای گەورە ئەفەرمێت من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا أما بنماي رزقتني إسلامك لقرآني بيروز دهاتوا بويا أرتوي سرشاني همومان وبتايبتيش زانياني آيني كدجي أو جروبو تاقم تيرورستان بوسنوا ورقا ندين ئاینی پیرۆزی ئیسلام کە ئاینی ئاشتی و لێبوردەیە بەکار بهێنن و نیەتی شەڕەنجێزانەی خۆیانی پێپەردەپۆش بکەن پێویستە ئەمیادە پیرۆزە هانمان بدات بەڕاستی دادپەروەری و خۆشگوزەرانی بۆ خەڵکی دابین بکەین و دژی گەندەڵی و گەندەڵکاران بوەستینەوە و ئەوانەی قوت و ژیانی خەڵک و خێزانەکانیان بەتاڵان دەبن و بە پارەی حەرام جرفانی خۆیان پڕ دەکەن سزا بدرێن کاتی ئەمیادە دەکەینەوە لەبەردەم قۆناغێکی گرنگی بیناکردنەوەی دەوڵەت داین بۆ فەراهەمکردنی دادپەروەری و ئازادی و ڕێزگرتن لە کەرامەتی مرۆڤەکان ئەمەش لە ڕێگای ئەنجامدانی چاکسازی ڕاستەقینە و هەڵبژاردنێکی پاک و بێگرت بۆ بەدیهێرانی حکومڕانیەکی تەندروست و خزمەتگوزار هاوڵاتیانی خۆشەویست لە کۆتاییدا جارێکی تریش لە میادە مەزنەدا پیرۆزبایی لە تەواوی مسلمانان دەکەم پیرۆزبایی لە هەموو هاوڵاتیان دەکەم و هیوادارم لە سایەی هەلومەرجێکی باشتردا بێکەوە ئەمیادە بکەینەوە داواکارم لە خوای گەورە هاوکارمان بێت ئێوە شەر ئاسوودە و سەرکەوتوو سەلامەت بن